کنگرەی جیهانی میدیایە. بە بەشداری میدیا جیهانیەکان خولی دووەمی کۆنگرەکە دەستی پێکرد. فەرمانگەی میدیا و زانیاری حکومەتی هەرێمی کوردستان بە سەرۆکایەتی جوتیار عادل بەرپرسی فەرمانگەکە بەشداریەکی کارایی لە کۆنگرەکەدا هەبوو. گلۆبال میدیا کۆنگرێس ساڵانە لە وڵاتی ئیمارات بڕێوەچێت. ئەمساڵ فەرمانگەی میدیا و زانیاری حکومەتی هەرێمی کوردستان بەشداریەکی کارای تێدا هەبووەوە. توانیویەتی لەو کۆنگرێسە پەیوەندیەکی باش لەگەڵ ژمارەیەکی زۆر میدیای حکومی و میدیای ئەهلی دروست بکات و لە هەمان کاتدا بتوانیوەتی فەرمانگەی میدیا و زانیاری و حکومەتی هەرێمی کوردستان بە میدیاکان ئەوە بەشداربووانی ناو کۆنگرێسەکە بناسێنێت. کۆنگرەی جیهانی میدیا ڕۆشنایی دەخاتە سەر پێشخستنی ڕۆڵی میدیا لە کایە جیاوازیەکان و کاریگەری میدیا لە پشتگیریکردنی ڕووبەڕووبوونەوەی گۆڕانی کەشوهەوا. ژنە میدیاکارێکی عراقی لە کۆنگرەکە بەشدارەوە دەڵێت سوپاسی حکومەتی هەرێمی کوردستان دەکەین کە لە کۆنگرەیەکی جیهانی وێنەی کوردستان و عراق بۆ وڵاتانی دیکە دەگوازێتەوە. حضرنا في مؤتمر الكونغرس للإعلام العالمي. ئەمڕۆ بەشداری کۆنگرەی جیهانی میدیاییمان کرد. ئەم کۆنگرەیە گرنگی بە گواستنەوەی فەرهەنگی وڵاتە جیاوازەکان دەدات و نوێنەرەتی میدیای جیهانی دەکات. بەشداریکردنی فەرمانگەی میدیا و زانیاری حکومەتی هەرێمی کوردستان کارێکی ئەرێنیە و وێنەی کوردستان و عێراق بۆ جیهان دەگوازێتەوە. زۆر سوپاسی تیمی بەشداربوو و حکومەتی هەرێمی کوردستان دەکەین بۆ ئامادەبوون لەم جۆرە کۆنگرە جیهانیانە. کۆنگرەی جیهانی میدیا بە بەشداری میدیای 172 وڵات و زیاتر لە 13,000 بەشدار بوو لە ئەبوظەبی دەستی بەکارەکانی کردووە و بڕیار وایە ماوەی سێ ڕۆژ بەردەوام بێت.